لێدوانی هاوبەشی ڕۆژنامەوان و ڕاگەیاندکارانی کوردستان. مێدیاکارانی بەڕێز، دەوڵەتی تورکیا شەڕێکی فراوانی دژ بە گەلی کورد بە مەبەستی کۆمەڵکوژکردن و تێدابردنی ئەو گەلە دەستپێکردووە. لە ڕۆژی 17 ی ئاپریلی 2022 ەوە هێرشێکی چڕ و دژواری لە ئاسمان و زەوییەوە بۆ سەر دەڤەرەکانی بادینان لە باشووری کوردستان دەستپێکردووە. ئامانجی سەرەکی ئەو هێرشانە بۆ ناوچەکانی ژێر کۆنتۆڵی گریلاکانی ئازادی کوردستانە بە ناوی هەرێمەکانی پاراستنی مەدیا. ئەو شەڕە بە هاوکاری سەربازی و ئیستخباراتی چەند لایەنێک بەڕێوە دەچێت و پەدەکە گڵۆپی سەوزی بۆ هەڵکردوون. سوپای تورک لە هێرشەکانیدا چەکی شیمیایی بەکاردێنێت. ئەو چەکانەی ئەرتەشی تورک بەکاری دێنێ لە لایەن کۆمەڵگەی ناودەوڵەتییەوە قەدەغە کراون. یانێ دەوڵەتی تورک و ئەرتەشەکەی یاسا نێودەوڵەتێکان پێشێل دەکەن. هێرشەکانی دەوڵەتی تورک بێجگە لەوەی ڕۆژانە چیاکانی دەڤەری بادینان بۆردومان و تۆپباران دەکات، بە بەردەوامی هێرش دەکاتە سەر ناوچە جیاجیاکانی ڕۆژئاوای کوردستانیش. وەک دەزانرێت ساڵەکانی 2018 و 2019 دەوڵەتی تورک و گروپە چەتە ئیسلامییە توندڕەوەکانی، هەرێمەکانی عەفرین، جەرابلۆس، عەزاز، باب، گرێسپی و سەرێکانییان داگیرکردووە. دەوڵەتی تورک لە هەوڵدایە بە هاوکاری گروپە چەتەکانی هەموو ڕۆژئاوای کوردستان داگیر و ئیدارەی خۆسەری باکور و ڕۆژهەڵاتی سوریە هەڵوەشێنێتەوە. هەروەها پلان و بەرنامەیان داگیرکردنی باشوری کوردستانیشە. دەوڵەتی تورک و چەتەکانی بە هاوکاری پەدەکە گوشارەکانیان بۆ سەر جڤاتی ئێزیتی و شەنگاڵ زیاد کردووە و دەیانەوێ ئەوەی 2014 لە ڕێگەی چەتەکانی داعشەوە بۆیان نەکرا ئێستە تەواوی کەن و خەڵکی ئێزیدی بە تەواوی کۆمەڵکوژ کەن. دەوڵەتی تورک ئەو بۆشاییەی دوای هێرشی ڕووسیە بۆ سەر ئۆکراین دروست بووە وەک دەرفەت دەبینێ و دەیەوێ کوردەکان کۆمەڵکوژ بکات. لە هەمان کاتا دەستی داوەتە ڕەشبگیری و سەرکوتی بێ سنووری ئازادیخوازان، سیاسەتمەداران، ڕۆشنبیران، دێموکراسیخوازان و پارێزەرانی مافەکانی مرۆڤ لە باکووری کوردستان و تورکیە. دەوڵەتی تورکیە بە بێ دوودڵی بە بەرچاو وڵاتان و هاوپەیمانانی ناتۆوە ئەو هەموو تاوانانە ئەنجامەدات و ئەوانیش هیچ دەنگیان لێوە نایە. بێگومان بێدەنگەی ئەو وڵاتانە و بەتایبەت ئەندامانی ناتۆ بە واتای پشتگیری کردنی ئەو تاوانانەی دەوڵەتی تورکە دژ بە گەلی کورد. ڕای گشتی گەلی کوردستان بە نیگەرانییەوە لەو ڕەوشە دەڕوانێ. بە گوێرەی جاڕنامە گەردوونییەکان گەلی کوردیش وەک هەموو گەلانی دیکەی جیهان مافی هەیە بە ئازادی بژی و چارەنووسی خۆی دەستنیشان بکات. ڕۆژنامەوانان و ڕاگەیاندکارانی هێژا، گەلی کورد و تەڤگەری ئازادیی کوردستان لە کەسایەتی گریلا، پێشمەرگە و شەڕڤان لە جیاتی هەموو جیهان لە دوای ساڵی 2012 وە ڕووبەڕووی چەتەکانی داعش و تێرۆریستان بوونەوە و لەو پێناوەدا دەیان هەزار قوربانییان داوە. نابێ ئەو فیداکاری و قوربانیدانە لەبیر بکرێ و ڕێگە بە ئەردۆغان بدرێ کوردەکان کۆمەڵکوژ بکات. بۆ ئێمە جێگەی گومان و سەرسوڕمانە کە مێدیا جیانییەکان هاوشێوەی دەوڵەتەکانیان بەرامبەر بە تاوانەکانی سوپای تورکیا دەرهەق بە گەلی کورد بێدەنگن. ئێمە وەک ڕۆژنامەوان و مێدیاکاران پاکتاوکردنی گەلی کورد لەلایەن دەوڵەتی تورکیاوە بە توندی سەرکۆنە دەکەین. بە هەمان شێوەش هاوکارییەکانی پارتی دیموکراتی کوردستان بۆ ئەو دەوڵەتە داگیرکەرە شەرمەزار دەکەین. داواکارین کە پەدەکە دەستبەرداری ئەو سیاسەتەی بێت و واز لە هاوکاری دەوڵەتی تورکیا بێنێت. هەروەها داوا لە وەڵاتانی ئەندام لە ناتۆ و یەکیەتی ئەوروپا دەکەین کە پاڵپشتی سەربازی، سیاسی و ئابووری بۆ دەوڵەتی تورکیە ڕاگرن. چاوەڕوانین دۆستەکانمان لە یەکیەتی ئەوروپا و جیهان بەرامبەر بە شەڕ و پاکتاوکاری دەوڵەتی تورک دژ بە گەلی کورد بێدەنگ نەبن و هەڵوێستیان هەبێ.